لە بەرکەوتوانی کیمیاباران بە ناوی تووباسی قادر تەمەنی مولیدی 1951 کە بەهۆی کاریگەری و چەکەوە شەهید بووە و ئەمە بێتە 150مین بەرکەوتەی کیمیاباران کە بەهۆی کاریگەری و چەکەوە لە 2003 تا ئێستا شەهید بوون. بەهۆی ئەو قەیرانەدارایی کە ڕووی کردە هەرێمی کوردستان بەداخەوە بەرکەوتوانی کیمیابارانیش لەو ئەو قەیرانە ئەوانیشی گرتەوە و بەهۆی ئەو کاریگەریەوە تا ئێستا بۆ ماوەی دو ساڵە بەڕێکردنەکانیان ڕاگیراوە. بۆیە ئەتوانم بڵێم باری تەندروستیان زۆر ناجێگیرە و تەمەناکەین لە ئایندەیەکی نزیک حکوومەتی هەرێمی کوردستان پلانی هەبێ بۆ بەڕێکردنەوەیان و هەنگاو هەڵگرتن بۆ چارەسەرکردنی سەرجەم بریندەران لە هەرێمی کوردستان.